دەلکە یەڵا. ئەو گۆرانیە ئەو گۆرانیە نوێ پێشکەش بوو کاکە میرا یەکەم جار بۆ وتم. تا ئەو کاتەی کە مەست و دێوانەی دوو چاوی بم، هەتا کەی دیل و کۆیلەی زوڵفی ڕەش و خاوی بم، هەتا بەم شێوەیە شەیدای جوانی ناوی بم، دیل و کۆیلە وەسیری باڵای وەک داو ناوی بم، هەتا کەی وەک نێچیرێ زەلیل بم لە داوی بم، تاقی چاوەڕوانی مەرحەبا و سڵاوی بم، بۆ وا بێ ڕەحمی زاڵم بۆچی بە قسەی مناکەی، نایەیتە دەرکی حەوشە بۆچی ماچ بە منادەی، ئەڵێ تۆ لە گشت شوێنێ دایم من لە بیرەکەی، لە لای شێخ تەحسینێ ئەبێ خۆش بێگا دەکەی، وادی مەریتانی بیری سلێمانی ناکەی، لەگەڵ میوانەکان هیچیان بێبەری ناکەی. شێخە ئۆکرانی. ئەوە دڵی منە. ئای دڵم یار بەو جوانیە دنیا دەربەدەرەکەی هەر ڕۆژەو بە شێوەیە قژت شەیش کەلەرەکەی هەر ڕۆژەو بە مۆدیلە جل و بەر لەبەرەکەی لە ماڵ دیتە دەرەوە بە شاردا گوزەرەکەی ئەوەندە بە دوای کەوتوومە بۆ بە هاوسەرەکەی لێرە تاکو ناو لە دەمبیرە یادی خەفە دەکەین بۆ وا بێ ڕەحمی زاڵم بۆچی بە قسەی من ناکەی نایەیتە دەرکی حەوشە بۆچی ماچ بە منادەی ئەڵێ تۆ لە گشت شوێنێ دایمەن لە بیرەکەی بادی بەڕیتانی بیری سلەیمانی ناکەی لە لای خاڵە تەحسینم لاوچاکیشی لێ دەکەی بۆ هەردی و دیاریە کاک ئامانج لەبیر ناکەی یەڵا شێخە. یەڵا شێخە. دڵم زەمانە دشێ نەزانە باتە پێشێ زێڕی من و زیویە و بە یەخی مەدەکێشێ ئای ڕووتەی نەزان باوێتی ماوێتی تێر بنوشێ بەختی خۆی ئەشنێتەوە میر و وەزیر دۆشێ کێم بۆی کێم لەگەڵ دەکا بۆ نازناو تێ دەگۆشێ بۆ شێرە بەفرینە شەربات زۆر بەرۆ دڵی گوڵزارم بڵێ دڵی دڵدارم بڵێ دڵی گوڵزارم بڵێ دڵی دڵدارم بڵێ بولبول لە باخ زۆراوە گەو لە کەڵپەچی بڵێ دڵم گوڵ چۆن شاد دەبێ دەستم ناگاتە چڵێ ئەترسم بە ناکامی گوڵی تەمەن هەڵوەرێ ڕۆحم لە دەوری ئەڵڵا. مۆبایلەکەم هەزار ڕەسمی جوین تیایە تازە تۆ نایەیتەوە دڵم زۆر دڵنیایە شاری دەبی من تەنیا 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 لای خوایە خۆزگە ئێستا لێرە بە یەک وشە بوسایە تا بزانی بوونی بووم چەندە جەفا و وەفایە چونکە گەڕانەوەی تۆ بۆ من تاکە هیوایە شێخم گەلێ خۆشەوێ بۆ من عەینە برایە. ئای ئەمشەو خۆشترین شەو بوو بۆم بوو بە یادەوەری دیارە کەس نەبابینی گوڵی داوە لەسەری بەخوا خۆ دەڵێ گوڵی کوا شایەنی فلتری سەر و خواری نەوەیە شەستی شەلای کەمەری پانتۆڵەکەی یان تەسکە بە زۆر ناچێتە بەری عەشقی قەد و باڵای تێم لە دەردم بێ خەبەری بەس نازە دڵی منە بەس نازە ڕۆحی منە لە نێو هەموو جوانانە خوایە جوان و شەرمنە بەس ئێوە دڵی منە بەس ئێوە ڕۆحی منە لە نێو هەموو جوانانە وەڵا شاز و شەرمنە. بۆ لەندی بۆ باریش. با. ئای شەوان لە نوێ بەتەنێ هەزار و ڕۆیە دەنێ سەدەم خۆی حەشارەدا باسم پێ دەکەنێ ددان وەکو منواری بنێشتی لە ژێرەنێ ئەترسم نەیە بە من بیدەم بە دەوڵەمەنێ ئەترسم نەیە بە من بیدەم بە دەوڵەمەنێ کچە تاقانە ماڵەکەم بێ کابانە بۆچی مەنۆ حەوزواو ئیتر مەلەبانە دڵم مەکەم بە باشۆ بۆ دڵ خەم جۆ.